جێر دەریاییان نەوەویە مەترسیدارەکەی ئەمریکا گەیشتە ناوچەکە و ئامادەکرا بۆ جەنگ. ئەمریکا دەستی بەجۆڵە کرد ڕووە و ناوچەکە و ئێرانیش خۆی ئامادە دەکات. لە پێشاتێکی پێشتر ڕانەگەیەنراوی مەترسیداری هەستیاردا ژێر دەریایی و SS ئۆهایۆی ئەمریکی گەیشتە دەریای سپی ناوەڕاست و لەگەڵ گەیشتنی هێزی دەریایی ئێرانیش دەستیان بەجۆڵە کرد. ژێر دەریایی ئۆهایۆ 24 ساروخی بالیستی کە هەڵگری کڵاوی ئەتۆمیە لەگەڵ خۆیدا هێناوە و بە پێی زانیاریەکانی پێگەی هێزی دەریایی ئێوارەی دوێنێ ژێر دەریاییەکە نۆکەندی سوێسی تێپەڕاندووە. ڕۆژنامەی تایم ئۆف ئیسرائیل نوسیویەتی هاتنی ژێر دەریایی ئەتۆم هەڵگر بۆ پشتگیری و پشتیوانی ئیسرائیلە لەو جەنگەی کە تێی کەوتووە و پاراستنیەتی لەو هەڕەشانەی ئێران و هاوپەیمانەکانی دەیکەن. ئاژانسی CNA ئەمریکی نوسیویەتی دانان و نیشاندان و بڵاوکردنەوەی وێنەی ژێر دەریاییە مەترسیدارەکە لەلایەن وەزارەتی بەرگری ئەمریکا واتە هەڕەشەی جددی بۆ ئەوانەی دەیانگوت هەر پێشاتێک ڕوو بدات ئیسرائیل لەسەر نەخشە دەسڕینەوە. روسیا لیۆم لە زاری چەند گەورە بەرپرسێکی سوپای پاسداران گواستوویەتیەوە کە لەگەڵ زانینی هاتنی ژێر دەریایی ئاتۆم هەڵگرەکە هێزاویەکانی کۆماری ئیسلامی ئێرانیش دەستیان بەخۆ ئامادەکردن کردووە و ئەو بەرپرسە گوتوویەتی هێنانی ژێر دەریاییەکی لەو جۆرە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڕاستەوخۆ و پلەی یەکەم هەڕەشەیە بۆ سەر ئێران. ژێر دەریایی ئۆیاهۆ هەڵگری 24 کڵاوەی ئەتۆمیە لە ساڵی 1976 دروست کراوە و لە ساڵی 1999 خراوەتە خزمەتی سەربازی و بە مەترسیدارترین ژێر دەریایی دادەنرێت و بۆ یەکەمین جاریشە جوڵەی پێ بکرێت و فەرمانی جوڵە پێکردنیشی تەنها لە دەسەڵاتی سەرۆکی ئەمریکایە. تەنانەت جێگری سەرۆک و وەزیری بەرگریش ناتوانن جوڵەی پێ بکەن و سەرۆکیش لە ژێر فەرمانێکی تایبەت و لە حاڵەتی مەترسی پلە سووردا فەرمانی جوڵە دەردەکات. جەنگی ئیسرائیل حەماس پێدەنێتە ڕۆژە سەخت و قورسەکانی و هەڕەشە و ئاڵنگاریەکانی بەردەم دۆستە تایبەتەکەی ئەمریکاش تا بێت قورس و سەخت گیرتر دەبن و وڵاتەکە لە دۆخێکی تەواو قورس و هەستیاری نێوخۆی و دەرەکی گوزەر دەکات و هەستکردن بەو مەترسیەش جوڵەی بەقورسترین ژێر دەریایی ئەمریکی کە هەڵگری کڵاوەی ئەتۆمیە کردووە. ڕووسەکان و کۆری و چینیەکانیش ئەم پرسەیان بەلاوە گرنگە و بە پێشاتێکی نوێی دەدەنە قەڵەم و پێیان وایە ئەمریکا لە ناوچەکەدا خۆی بۆ جەنگێکی قورس و یەکلایی کەرەوە ئامادە دەکات و شەوی ڕابردوو تەلەڤیزۆنی فەرمی چین بڵاوی کردەوە کە ئەمریکیەکان هێندە هەست بە مەترسی و ناسەلامەتی دەکەن کە کەشتی ئەتۆمیان جوڵە پێکردووە. جارێ هیچ کەس و لایەنێک بە دیاریکراوی نازانن چی ڕوودەدات، بەڵام بە پێی ئەو زانیاریە دزە پێکراوانە بێت کە واشنگتن پۆست لە کۆبوونەوەی ئەنتۆنی بلینکین و وەزیرانی دەرەوەی وڵاتانی عەرەبی سێ ڕۆژ بە لێستا بڵاوی کردەوە. بلینکین بە وەزیرانەی گوتووە ئیدی ئەمریکا بێدەنگ نابێت و قسەی کۆتایی خۆی دەکات و کۆتایی بەو مەترسیانە دەهێنێت کە لەسەر خۆی و دۆستەکانی دروست بوون لە ناوچەکەدا.